کە درامی سنووری مەڵبەندی چەند سەماڵیەکێتی داوا دەکەن کۆنگرەی چوارەمیەکێتی لە کاتی خۆی دابەسترێت و بەستنیە و کۆنگرێش بە ئەنگاوی کێرێنی ناو دەبەن. وەکو کادرانی یەکێتی داواکەین کۆنگرەیەکی پاک و بێگە ناوێکە تابەسێت بۆ داڕشنەوەی یەکێتی بۆ چاکردنی یەکێتی بێ ئەم کۆنگرێ بۆی هەیکەلێکی تازەی دروستکردنێک بۆ گۆڕینی دەمچاوەکانی ناو یەکێتی بێ. ئەم کۆنگرێ قەیرانەکانی ناوێکی چارەسەر کات بۆی ئەم بەبەستنی کۆنگرەیەکی نیشتمانی کوردستان قەیرانەکانی هەرێمی کوردستان چارەسەر دەکرێت. هیوادارم برادرانی یەکێتی نیشتمانی کوردستان، سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان، کادر دڵسۆزەکانی یەکێتی نیشتمانی کوردستان، کە سوکاری سەربەرزی یەکێتی نیشتمانی کوردستان، خەڵکە هەرە دڵسۆزەکانی یەکێتی نیشتمانی کوردستان بیر لەوە بکەنەوە لە کۆنگرەیە چەپکە گوڵەکەی هەواڵی بەڕێز مامزەلال جێبەجێ بکەن. ئێمە وەکو کادرانی یەکێتی لە سەمچەماڵ داواکارین و بەزووترین کات بێ هیچ پێچوپەنایە کەکەوا کۆنگرە ببەسێت کە کۆنگرە خۆشی لە هەموو دنیادا بۆ نێوبوونەوەی حیزبا و کۆنگرەیەک بێ بەمانای نێوبوونەوە بەمانای گۆڕانکاری ڕیشەیی لە سەرکردایەتی یا لە مەکتەبی سیاسی لە ئەنجومەنی ناوەندا لە ئۆرگانە باڵەکانی یەکێتی یا ئەگەر کۆنگرەیەک بێت و تەنها بۆ جێگۆڕکەی سەروچاوەکان بێ من پێم وایە نەکرێ باشترە گۆڕانکاری کۆنگرە ئەبێ بۆ هێنانە پێشەوەی خوێنی نوێ بێت بۆ سەرکردایەتی بۆ مەکتەبی سیاسی بۆ ئۆرگانەکان بۆ ئۆرگانانی کە لە حکوومەتان بە ئەو پۆستانی لە حکوومەتان ئەبێت لە ڕێگای کۆنگرەوە ئەو خوێنە نوێیانە بێتە ناوەوە. داوا ئەکەین بە زووترین کات کە یەکێتی نیشتمانی کوردستان کۆنگرەی خۆی ببەستێ بۆ نێوبوونەوەی حزبەکەمان، زیاتر بۆ چارەسەرکردنی ئەم قەیرانەی کە خەڵکەکەمان تێکەوتووە، بۆی کادیرەکانمان جموجۆڵێتتر زیاتریان هەبێت، بۆی ئەو دەموچاوە هەندێک دەموچاو هەیە بەڕاستی بگۆڕێت، گۆڕانکاری ببێت لە حزبەکەمانە، لە مەکتەبی سیاسی، لە سەرکردایەتی، لە ئۆرگانەکانی تر. ئەم گۆڕانکاریە والە کات کە بێتە نوێبوونەوەی حزبەکەمان. بەڕاستی حزبە یەکێتی نیشتمانی کوردستان پێویستی بە گۆڕانکاری هەیە، پێویستی بەوەی هەیە کە دەموچاوێکی تازە بێتە کایەوە بۆی خزمەتی زیاتر ئەندامەکانی بکە، لایەنگیرەکانی بکە، هەوادارەکانی بکە. دوا بەدوای بڕیاردانی ئەنجومەنی ناوەندی یەکێتی لەسەر بەستنی کۆنگرێ و دیاریکردنی وادەی بەستنی کۆنگرەکەش بە بڕوای کادرانی مەڵبەندی سنووری چەند سەماڵی یەکێتی، بەستنی کۆنگرێ لە سەرەتای ئەمساڵدا یەکێتی دەباتە قۆناغێکی نوێوە کە بە پلان و بەرنامەوە هەنگاو بۆ سەرەسەری کۆی کێشە قەیرانەکانی هەرێم بنرێت. عومەر غەریب، کورساد نیوز، چەمچەماڵ.